خواکوڕکی خۆڕاگرەوە هاتووم دێمەوە گۆڕە شێر گۆڕە شێریش. یان دەڵێن پیاوی گەورە مردنیشی سەربەرزی و بەرەکەت بووە، گەورەم تۆ هەبوونت شانازی بوو، کۆچەکەت جۆرێکی تری زۆر لەوە گەورەتر. بە ناوی خودای گەورە و میهرەبان. بە ناوی بنەماڵەی شەهید بەخێرهاتنێکی گەرمی ئێوەی خۆشەویست دەکەین. خێرهاتنی هەموو دەزگا حیزبی و حکوومی و عەسکەرییەکان دەکەین، بە تایبەتی ئامادەبووانی بەڕێز. بەڕێزان، هەر لە یەکەم ڕۆژی شەهیدبوونی باب و ماموستای گەورەمان تا ئەمڕۆ بەڕاستی ئێوە هاوخەم و هاودەردی ئێمە بوون. ئێمە وەک بنەماڵەی شەهید خۆمان بە قەرزار و منەتباری ئێوە دەزانین. ئێوە بۆ بنەماڵەی شەهید سەلماندتان کە وەک هەموو جار سەلماندووتانە کە ئێوە هاوخەمی بنەماڵەی شەهیدانن. بەڕێزان، شەهید بۆ ئەوە ڕۆشتبوو بۆ ئەوەی خوێنی ئێمە و ئێوە نەڕژێت. بۆ ئەوەی شەڕێکی بێ قازانج نەکرێت. بۆ ئەوەی شەڕێک نەکرێت کە تەنها زەرەری کوردی تێدابێت. لەم سنوورە، لە کۆتاییدا ئەویش گەیشتە کاروانی شەهیدانی. ئێمە زۆر سەربلندین بە شەهادەتی باب و ماموستا و گەورەمان. ئەو نەک هەر بۆ ئێمە، بۆ هەموو گەلی کورد، بۆ خەڵکی ئەم دەڤەرە بووە شانازی گەلێک. بەڕێزان، بۆ ئێمە گەورەترین پاڵپشتییە لە هەموو ڕووێکەوە کە ئەمڕۆ پەردە لەسەر وێنەی شەهیدمان لادەدەین. جێگای دڵخۆشی و کەمکردنەوەی خەمەکانمانە. یەکێ لە وتەکانی شەهید بۆ ئێمە کە وەکو پەندێکە ئەفەرموێ 23 ساڵ پێش ئێستا شەهید فەرموویەتی، گەنجی کورد مەردە ناترسێ قەتعیەن خۆفی نییە، بەرخی نێر بۆ سەربڕینە مەترسن مردن چییە، ئەو کوردستانە بندەستە هاوار ئەکات بە گریان، هەتا کەی ئێوە بێدەنگن شەرمە ئەی گەنجێ کوردان. بەڕاستی ئێمە دەبێ لە ئەو فێرە مەردایەتی بین. کۆمەڵایەتی بوو لە تەواوی دەڤەری ئەم سنوورەوە هەمیشە خۆی بە خزمەتکاری. بۆیە کە دەبینین ئەمڕۆ ئافرەتانی ڕەشپۆش لێرە ئامادەن، ئێمە بە ناوی فەرماندەیەکاوانەوە جارێکی تر پرسە و سەرەخۆشی لە خۆمان و لە تەواوی خەڵکی کوردستان و بە تایبەتی دەڤەر و لە حزووری ئێوەشەوە جارێکی تر سەری خۆمان دەچەوێنین و دەڵێین ئیشاڵڵا جێگای فەرماندە بە. زۆر بەخێر بێن جارێکی تر بە ناوی فەرماندەی پاسەوانی سنووری ناوچەی یەک. لادانی پەردە لەسەر پەیکەری شەهیدی فەرماندە عەلی زوبێر هادی.